دەڤەری گەرمیان وەک ناوچەیەکی بە فراوانی هەرێمی کوردستان، ناوچەیەکی خاڵیە لە زانکۆی ئەهلی، ئەندامێکی لیژنەی خوێندنی باڵا لە پەرلەمان عێراق. لەبەر کۆمەڵەی کۆکار باس لە گرنگی بوونی زانکۆیەکی ئەهلی دەکا لە ناوچەکەدا. زانکۆی گەرمیان بە پێی زانیارەکانی ئێمە زیاتر لە 240 هەڵگری ماستەر و دکتۆرا و پرۆفیسۆری یاریدەدەر و پرۆفیسۆری تایە. خەڵکی گەرمیانی لە ناو هەرێمی کوردستان و دەرەوەی هەرێمی کوردستان لە سەرووی سەد کەس ئەوەن خەریکی خوێندنی ماستەر و دکتۆران. بۆ ئێمە بیلەوە نەکەینەوە بە هەمومانەوە بەم هەموو تاقەیە کە ئێستا هەیە زانکۆیەکی ئەهلی لە گەرمیان بکرێتەوە، بتوانین هەموو ئەو خەڵکانێک کە ئەمساڵ 24000 خوێندکار ناوی نەهاتووەتەوە بەشێکیان لە گەرمیانن، ئەو زانکۆیانە لە خۆیان بیگرێت و بتوانین درێژە بە خوێندن باسکە. هەندێک لەوانە ڕاستە لە ڕووی دارایەوە باری دارایان باش نییە، بەڵام هەندێکی تریان ئەتوانن ئەو بکەن. سەرۆکی شارەوانی کەلار دەڵێ لە داهاتوویەکی نزیکدا لقێکی زانکۆی جیهان لە باژێری کەلاری ناوەندی داری گەرمیان دەکرێتەوە. قوتابیانیشی واخوازن کە پەلە بکرێ لەو هەنگاوە. دیارە زانکۆی جیهان زانکۆیەکە فەرعەکانی لە تورکیا، لە عێراق، لە بەغداد، لە سلێمانی و دهۆک و هەولێریشەیە. خۆش بەختانە پێشنیاریان کرد کە لە گەرمیانیش بکرێتەوە، لە گەرمیانیش کەوتنە مەڵبەندی کەلارەوە. دوای ئەوەی لە ڕێگەی دەستەوە بەرهێنانەوە نووسارەکان ئاراستیان سەرۆکایەتیە کرد بە مەبەستی تەرخانکردنی زەوی پێویست بۆ کردنەوەی ئەو زانکۆیە. لە ئێستادا پێشنیاری 57 زەویمان بۆ کردوون بۆ ئەوەی کەمپی زانکۆکە بمکرێتەوە. ومێ دەخوازن لە ساڵی داهاتوودا دەست بە کاری خوێندن بکەن، چونکە ئەوەندەی کە تێگەیشتوین زانکۆکە بینایی مجەزە ئامادەکرا و دروست دەکرێت و بە زووترین کار لە ماوەی 6 مانگا تەواوی دەکەن. حەقەتەن کردنەوەی زانکۆی ئەهلی کۆمەڵێک سیفاتی زۆر باشەیە و سیفەتی خراپیشی هەیە لە هەمان کاتدا. سیفەتە باشەکانی ئەوەیە کە ئەو خوێندکارە لەوانەیە بۆ شوێنێکی دوور ناوی دەرچێت کە لەگەڵیدا نەگونجێ بۆی نەشیاو بێ، بەڵام کە شوێنێکی لە شوێنی نزیکی خۆی زانکۆیەکی ئەهلی هەبێ بتوانێت درێژە بە خوێندن بێ ئەگەر لاانی مادیەکەی بۆی گونجاو بێ. بەهۆی وەرنەگرتنیان لە زانکۆ حکومیەکان ساڵانە نزیکەی 1000 قوتابی لە هەر ناوچەیەکی کوردستان ساڵی خوێندنیان بە فیڕۆ دەچێ. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.